خۆشەویستان دووبارە سڵاوتان لێبێت. تەوەرێکی گرنگ هەیە کە پەیوەستە بە ژیانی ڕۆژانەی هەموومانەوە. ئێستا من ئەگەر بێت و هەر قسەتان بۆ بکەم و هەر ئاوا قسە بکەم ڕەنگە تۆ هۆکار بی بۆی کە لە ماڵی خۆتانە کە دانیشتووی تەماشای منەکەی تەنها دەمم ئەجوڵێ و ڕەنگە هەندێک جار پرتەی چاوەکەشم نەبێت تۆ هەست بە بێزاری و نیگەرانیەکەی بەڵام کاتێک کە دەستم جوڵان و زمانی جەستەم لەگەڵا بەکارێنا ڕەنگە پەیامەکەم باشتر بگاتە تۆ. لەبەرئەوە باسی کاریگەری زمانی جەستە ئەکەین لە گەیاندنی پەیامەکانمان، لە ناسینەوەی کەسی بەرامبەر، لە دەرخستنی ڕادەی ڕاستگۆیی، لە پتەوکردنی پەیوەندیە کۆمەڵایەتیەکان لەگەڵ کەسی بەرامبەردا و هەروەها با بزانین ئەو جۆرە جیاوازەی زمانی جەستە چییە؟ هەموو کەسێک ئەتوانێت زمانی جەستە بە مەبەست بەکاربێنێ یان بێ مەبەستە؟ دەیزانین؟ بە مەبەستەوە بەکاری دێنین یان نایزانین خۆڕسک بەکاردێ ئەمانە هەمووی ئەکەین بە پرسیار و مامۆستا هاوکار ڕەفیق بەڕێزیان ڕاهێنەری زمانی جەستەن لەلامان میوانە وەڵامی پرسیارەکانمان ئەداتەوە مامۆستا هاوکار بەخێر بێن زۆر بەخێر بێ یانی مامۆستا باش هاوکار زۆر بەخێر سەرچاوان بێن بەخێراتن. چاوتان خۆش هەر بەڕاستی زمانی جەستە کە مرۆڤ لە ژیانی ڕۆژانەیە بەکارێنێ لە خۆڕسک دروست بووە بۆی یان شتێک فێر بووە لێی شتێکی ڕاستە وەرگرتووە دەست بۆ خۆش بۆ زانستێک ئێستا جەنابت و بەڵێ. هاوشێوەکانی بۆ نمونە ڕاهێنانتان هەیە لەسەر وایە ڕاستە لە ڕاستیا هەردوو بوارەکەیە هەم بەشێکی خواکردی یاخود خۆڕسکە لەم کەسەیا هەیە باشە دیزاین کردنی کەسایەتیەکەی و ڕەفتار و مامەڵەکەی ئەو ژینگەی تیایدا گەورە بووە هەموو باشە ئەمانە ڕۆڵ ئەبینن لە لەسەرەوەی کە مامەڵەکردنی ڕەفتاری تەنانەت شێوازی گفتوگۆکردنی و زمانی جەستەی چۆن بێ بۆیە بەشێکی لەگەڵ ئەم کەسایە هەیە و هەموو مرۆڤێک چۆن زمانی قسەکردنی هەیە زمانی جەستەشی هەیە لە ڕێگەی ئاماژە و جووڵەکانی جەستەوە پەیام دەنێرێ یاخود چۆن لە مێشکا چی ئەگوزەرێ بیرکردنەوەکانی هەستەکانی لە ڕێی جووڵەی دەستەوە یان لە ڕێی جووڵەکانی ئەندامەکانی جەستەوە دەرەکەوێ ئەوە بەشێکی خواکردیە و لەگەڵ لەدایکبوونا ئێمە بەدەستی ئەهێنین بەشێکی تریان ئەوەی کە بەشی دووەمی پرسیارەکەی بەڕێزت ئەوەیە کە ئێمە توانین فێری بین. پێش بەرنامەکە مناقەشەی کتێبێکمان کرد. بۆ نموونە بابەتی کۆرسەکان باس دەکەین. ئەمانە تاک دەتوانێت لە ڕێگەی خوێندنەوە، لە ڕێگەی کۆرساتەوە، لە ڕێگەی بەدواداچوونەوە، لە ڕێگەی پیشەکەیەوە، بۆ نموونە شانۆکارێک، بەڕێزت کە میدیاکارێکی، زمانی جەستەی پێشکەشکار چۆنە، ئەخوێندرێ و زانیاریەکە وەرەگری، یاخود ئەزموون پێت ئەدا، جوڵەی دەست و قاچ و سەر ئەمانە. بۆیە بەشێکی زۆریشی بەدەستهێنانە. هەردوو بوارەکەی تیایە. باشە. و ئایا بە مەبەست بەکارێن یان خود بێ مەبەست؟ ئەوەیان. دیسان ئەوەش هەر بابەتێکی ترە. ئەکرێ بێ مەبەست بێ، ڕەبتی بە کۆئەندامی سەربەخۆی دەمارمانەوە هەیە، بەبێ ئەوەی ئێمە ئاگادار بین، جوڵەی چاومان، ڕوخسارمان، هەستەکانمان دەرەکەون. بەشێکی تری مەبەستە، شێوازی تەوقەکردنە، جوڵە خۆویستەکان، شێوازی دانیشتن و ڕۆیشتن و تەچ نەکردنی ڕوخسار، دەست نەبردن بۆ ڕوخسار، ئەمە بە مەبەست من ئەمانە ناکەم یان ڕاست. ئەیکەم، بەڵام خۆنەویست وانیە، لە ژێر سەیتەرەی مرۆڤا نیە. باشە کاک هاوکار زمانی جەستە هەمیشە ئەتوانێت ڕاستێکان بگەیەنێت یاخود ڕەنگە زۆر کات زمانی هێستەش بە لاڕێمانا بەرێ؟ ڕاستە جوانە لە ڕاستیا زمانی جەستە هەموو کاتێک ڕاست دەکا زمانی جەستە دۆستێکی زۆر ڕاستگۆیە لە ژیانیا درۆمان لەگەڵا ناکا چی لە مێشکمانا هەیە چی لە هەستمانا هەیە زمانی جەستە دەریەبڕێ. یانی کاک هاوکار ئەکرێ ئاوا بۆ یەکێ بکەی یەکتر ئەوە تێبگا. خۆویستە ئەوە ئەوە خۆویستە ڕەنگە وا نەبێ وەکو ئاماژە کردن وایە ڕەنگە ئەوەیان بە مەبەستە ئەوان بە بە مەبەستە مەبەست و خۆویستە بەڵێ ئەها بەڵێ بۆی دەکرێ بینەرەکانمان بەلاڕێیا تێبگەن برنی بۆیە تیاوێ حەزەکەم جا ئەندە بۆ نمونەی تیا زیاد لە هەموو ئاماژەیەک ئەمەو بەکارهێنم ئاگاو لێ کاک وەڵا هاوکار. بێ ئاگاداری بەڕێز بۆ بابەتی ئەوەی کە زمانی جەستە ئێمە ئەتوانین هەموو کاتێک بە بەڵگەیەکی ڕاستەقینە وەریگرین کە ڕاست دەکا بەڵام زمانی قسەکردن ئەکرێ ڕاستەکە بشارێتەوە ڕاست لەو کاتێک کە من ناڕاستیەک ئەڵێم بۆ نمونە من ئەڵێم تۆم خۆشەوێ ئەمە قسەیەکە بەڵام قسەکەم ڕەنگە ڕاست نەبێ ئەگەر ڕوخسارم ئاوا بێ من تۆم خۆشەوێ من هەرگیز فێڵ لە تۆ ناکەم بەڵام ئەم هەڕەشەشت لێ ئەکەم و لێشت توڕەم لە زمانی جەستەمان شتێکی تر دەرەکەوێ. کەواتە ئەتوانین لە ڕێگای زمانی جەستەوە بزانین کەسی بەرامبەرمان لەو پەیامی کە ئەیەوێ بە منی بگەیەنێ ڕاستەڵێ یان نا؟ بەڵێ ڕاستە لە ڕێگەی زمانی جەستەوە ئەتوانین لەوە تێبگەین یانی ئێمەی کورد ئێمەی ئەوەنەی کە ئەزموونمان هەیە و من بەرکەوتنم هەبووبێ زیاتر کوشتەی وشەکانین بە قسەکردن چی ئەڵێ ئەکەوینە ژێر کاریگەری قسە شیرینەکان ئەو قسانەی کە مەبەست دیزاین کراون ڕەنگە وا نەبێ بەڵام زمانی جەستە ڕاستیەکە دەرەخا کەواتە وەڵامی پرسیارەکە ئەوەیە بەڵێ بەس زمانی جەستە بەسە بۆی کە لە کەسێک تێبگەین ئەو هەستەی کە پێمانەدا بە تایبەتی ئێمە یەکەم جار کەسێک ئەبینین هەستێکمان بۆی دروست دەبێ، هەستەکان پێمان ئەڵێ ئەم کەسە بۆ نابێ لەگەڵیان ڕێکەوم، بەس ئێمە لەگەڵی ڕێگەکەوین. دوای شەش مانگ ئەڵێین شەڵا بە قسەی خۆمانمان بکردایە، بە پێی هەستەکان، ئەو جوڵانەی بینیم، ئەو ڕەفتارانە بۆ من گوماناوی بوون. کاک هاوکار، لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا حساب بۆ زمانی جەستە ئەکرێ؟ یانی من ئێستا لە پەیجەکەی جەنابتا بینم زۆر جار شی کردنەوە بۆ زمانی جەستەی دۆناڵد ترامپ ئەکەی بۆ من لە کۆنگرێکی ڕۆژنامەوانیە شتێک ئەڵێ بەڵام زمانی جەستەی شتێکی تر ئەڵێ یانی هەستەکی تاکێکی ئەوروپی تاکێکی ئەمریکی زۆر مەبەستێتی بزانێت لە ڕووی زمانی جەستەوە چۆنە. زەیدی چوو بۆ ئەمریکا لەگەڵ ترامپا، ترامپ چی ئەکرد ئەمیش ئەوەی ئەکرد. وتیان ئەمە خاڵێکی باش بووە کە زەیدی توانیویەتی لە تاقیکردنەوەیەکی باشا لە ڕووی زمانی جەستەوە خۆی دەرباز بکا. وا نییە؟ حسابی بۆ کرێ لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا؟ جوانە ئەو دیدە. لە ڕاستیا هەر بەرکەوتنێکی ترامپ یان هەر سەرکردەیەکی تری ئەوروپا لەگەڵ هەر سەرکردەیەک کە دائەنیشێ لە ڕووی زمانی جەستەوە شرۆڤەی بۆ ئەکرێ، شارەزای زمانی جەستە ئەبێ بە هەواڵ ڕاستەخۆ دوای چەند کاتژمێرێک جاری وایە بە live شیکردنەوەی بۆ کرێ وەکو بینینی ترەمپ لەگەڵ سەرۆکی چاینا یاخود سەرۆکی کۆریا. باسی ئەو دیمەنەی زەیدیت کرد لە ڕاستیا زۆر جوان بوو و من خۆم بەلامەوە سەرنجڕاکێش بوو کە زەیدی زۆر بە متمانە بەخۆ بوو دەرەکەوت زۆر و ترەمپیش لە پێشوازی کردنیا زۆر هاوڕێیانە بوو سوقەتی لەگەڵە کرد گرنگی پێدا مامەڵەیەکی زۆر زۆر باش بوو زەیدیش زۆر بە باشی وەڵامی یایەوە ترەمپ چی بکردایە ئەو وا ئاماژەیە کرد تەنانەت لەگەڵ سەرکردەیەکی تری ئەمریکی کۆبووە قاچی خستە سەر قاچ ئەویش خێرا وەڵامی یایەوە قاچی خستەوە سەر قاچ. بۆیە سەرنجڕاکێش بوو دیمەنە بۆ سەرکردەیەکی عێراقی. وەڵامی پرسیارەکەت بەمەوە بە دەقیقی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا کەم گرنگی پێ ئەدرێ کاک ئاری. بە تایبەتی سیاسیەکانی خۆمان. لە ڕاستیا بەشێکی ئەوەیە کە لە گرنگی ئەم بابەتە تێناگەن. ئەمە سەرکردەی سیاسیەیە دە ساڵە ئێمە لەسەر شاشەکانی بینین زەردەخەنە ناکات. بەڵام ئەوروپیەک سەرکردەیەکی ئەوروپی لەگەڵ دەرکەوتنی کامێرا ڕێک زەردەخەنە ئەکات. ئەزانێ ئەمە هەستێکی ئەرێنیە و گوازرێتەوە و پەیوەندییەکی باش دروست دەکات. بابەتێکی تر ئەوەیە کە کەلتوورەکەمان ڕۆڵ ئەبینێ و هەندێکیان قەناعەتیان بەم بەم زانستە نیە، قەناعەتیان بەم بابەتە نیە. بۆ نموونە زۆر سەرکردە هەیە ئەڵێ من حەزم لە چاکەت و پانتۆڵ نیە، حەزم لەوە نیە ڕیبات ببەستم. مەسەلەن لە جۆری پێڵاوەکانا خۆی بڕیارەدا. لەگەڵ حەزەکانی خۆی مامەڵەیەکە، بەڵام هەیشە سەرکردەمان هەیە کە زۆر زۆر بە باشی گرنگی پێدا لە تەوقەکردن و لە بەرکەوتنە، بەڵام هەشمانە کەمتر بەلایەوە پەسەندە، بە تایبەتی لە بانگەشەی هەڵبژاردنا گەر تەرکیز بکەی گرنگی پێ ئەدرێ لە کاتی وتاردانە، جوڵەی دەستەکان، فەیسەکان، ئەتوانم بڵێم هەموو سەرکردە سەرۆکی حیزبەکان گرنگی پێ ئەدەن. بۆ نە لە نێوان پارتی و یەکێتیە هەردوولایان گرینگیان بەم بابەتە یا وەکو نمونەیەک باسی باشە کاک هاوکار تۆ خۆت شارەزایەکی زۆر باشت هەیە لە زمانی جەستەیا ئەگەر کەسێک بۆ نمونە قسە و زمانی جەستەکەی دژ بەیەک بن کامیان باوەڕپێکراوترە ئەو کاتە؟ وەک وتمان زمانی جەستەکە باوەڕپێکراوترە. کۆمەڵێک نیشانەش هەیە کە وامان لێیە کە ئەم ئەم قسەیە بکەین. بۆ نمونە گەر کەسێک ناڕاستییەک بڵێ بەشێک لە جوڵەکانی لە چاوایە. چاو کە ڕەبتی بە کۆئەندامی سەربەخۆی دەمار و ڕەبتی بە مێشکەوە هەیە، ئێمە ناتوانین چاو و جوڵەی چاو کۆنتڕۆڵ بکەین. بۆیە کەسێک کە ناڕاستییەک ئەڵێ جوڵەی چاوی چ لە سەرەوەی لای ڕاست یان سەرەوە لە ئاستی گوێیە یان لە کاتی قسەکەیا سەیری زەوی ئەکات و چیرۆکە دروستکراوەکەی باس ئەکا یان پەیوەندی چاو ئەپچڕێنێ یان چاوی زۆر ئەتروکێنێ. مرۆڤێکی ئاسایی دوانزە جار تا پانزە جار چاو ئەتروکێنێ بەڵام کەسێک فریومان بە یان بکەوێتە ژێر باری قەلەقییەوە باش. باش کاک هاوکار ئەڵێن دەنگت باش نییە ئەڵێن با دەنگەکەت پەیامەکەشت بگا با هاوکاران ئەو دەنگەت چاک کەن ئەڵێن خڕە خڕێکی تیا با ئەوە حەلکەین تا ئێمە باسێکین جا ئەوەی کە باست کرد بیل کلینتن لە دادگایە چەندین داد چاوی ترکانوە تەنانەت ئەوان ڕەنگە شیکردنەوەشی بۆ بکەن دادگاکە دوابخەن لەبەر زمانی جەستەکە دواجار وەکو لیژنەیەک کۆبنەوە کە وانە؟ باش. لە ڕووی جلوبەرگەوە، لە ڕووی ڕوخسارناسییەوە، شێوازی گفتوگۆکردنەوە، تەکێتی مامەڵەکردنەوە، هەموو ئەمانە ڕاپۆرتی خۆیان ئەنووسن کە چۆن تێگەشتن لەم کەسە. ئەو کاتە گەر وەکوو بەڵگەیەکی یەکلاکەرەوەش مامەڵەی لەگەڵ نەکرێ، بەڵام بە نیسبەت دادوەرەوە گرنگە. بۆ ئەوان گرنگە، بەڵێ زۆریش. چونکە حسابی بۆ کەن و بە بابەتێکی، بەڵام پێم وا نییە چووبێتە ناو یاساوە بڵێن لەبەرئەوەی زمانی جەسەد ڕاست نەبووە، بەڵام ئەیانەوێ بزانن ڕاست و دروستی ڕاستە. بابەتەکە چییە، وا نییە؟ لە ئەمریکا شتێک هەیە. هەیە؟ لە ئەمریکا شتێک یاسایەک هەیە لە ساڵی 1962 وە مامەڵەی لەگەڵ ئەکرێ ئەڵێ، هەر کاتێک بۆ نمونە پۆلیس ڕەفتارێک جوڵەیەکی گوماناوی لە کەسێکا بینی وەکو جوڵە ئەتوانێ دەستگیری کا ئەتوانێ لێپرسینەوەی لەگەڵا بکا وەکو جوڵە لە ناو دادگاشا لە ڕووی زمانی جەستەوە زمانی جەستە نابێتە بەڵگەیەکی یەکلاکەرەوە ناکرێ بەس لەبەروی جوڵەی چاوت چووە لای سەرەوە تاوە تۆ تاوانبارەکەی نەخێر بەڵام ئەمە یارمەتیدەرە کە دادوەر هەست بکا شتێکەی ئەشاردرێتەوە. داوای کاتی زیاتر ئەکا، بەڵگەی زیاتر داوا ئەکا، بەدواداچوونی زیاتر ئەکا، شێوازی پرسیارەکانی ئەگۆڕێ تا ئەوەی دەگاتە بەڵگەیەکی تر. باش کاک هاوکار، زمانی جەستە لە هەموو کلتورە جیاوازەکانا یەک مانا ئەگەیەنێت؟ جیاوازە لە کەلتورەکانا، بۆ نموونە ئەم جوڵەیە لای خۆمان okay، مەسەلەن لە ئێران یانی بڕۆ بۆ جەهەنەم، لە شوێنێکی وەکو یۆنان واتا پەنجەمۆر، لە. لە ئەمریکا دیسان واتای okay و لە دەوڵەتە ئەوروپیەکان ی کەلتور باش. تاکە ترێگەڕە بۆ نمونە ئێستا من کە سەرە لەقێنم بۆ بەڕێزت ئەمانی بەڵێ ئاگام لێیە ڕەزامەندم باش. بەڵام هەرێمێک هەیە لە هیندستان ئەمەیانی نەخێر ئەمەیان واتا بەڵێ ئەنی و کەلتورەکان لە پەیوەندی چاوە باش لە با تەوقەکردنا جیاوازی زۆرە. کێشەی ئەو مایکەت بۆ چارەسەر کرێت چونکە کۆمەڵە شتی جوانتان وروژاندین بۆ نمونە لە هەموو دنیادا okay ە بەڵام لە ئێران ئەوە شتێکی ترە لە هندستان ئەوەی کە باسیەکەی ئەمە ئێمە لە هەموو دنیا کە کاتێک کەسێک قسەمان بۆ کا سەری سەری بۆ بۆ لەقێنین و لەقێنین سەری بۆ باین نەڵێن ئەوە وتومانە وەکو بەڵێ پشتگیریەک بۆ قسەکەی وانە وایە. مەگەر لای خۆمان بەس لە گوێ لە گۆرانی بگری ئاوا بێ لە ڕووی ئینجا زمانی ئاری جەستەوە. زۆر بابەتی تریش هەیە زۆر کات ئەڵێن ئەڵێ ئەو کەسە ئەوەنەی بە چاو قسەی کرد بە زمانی قسەی نەکرد. ڕاست. وایە ئینجا زۆر کەس هەیە هەر بە چاوی بەر لەوەی کە قسەکەش بکات هەر بە چاوی هەر پەیامێک هەبێ بە تۆی گەیانوە. ڕاست وانیە؟ ڕاستە. ئینجا کاک هاوکار چەندە گرنگە بە گشتی ئێمە بتوانین لە کاروبارەکانی ڕۆژانەمانا بتوانین شارەزاییمان هەبێ لە زمانی جەستە ڕاستە. بۆ ئەوەی کە ئەو پەیوەندیانەی من لەگەڵ کەسی بەرامبەرا کە هەیە بتوانم بزانم ئەم لە ڕێی زمانی جەستەوە چی بە من وتووە، چونکە تۆ وتت زمانی جەستە باوەڕپێکراوترە وەک لە ڕاستە وایە. قسەکان. لە ڕاستیا لە مەجالی کارا، لە مەجالی پیشەییا زمانی جەستە زۆر گرنگە. بۆ نموونە لە چاوپێکەوتنی کارا، کاتێک کەسێک ئەڕوا بۆ وەرگرتنی کارێک، چۆن تەوقە ئەکا. شتێک هەیە لە زمانی جەستەیا پێی وترێ ئینتیباعی ئەوەل یان first impression، حەوت چرکەی یەکەم بینین. کە ڕاستە. هەستێک ئەدا، مەسەلەن من کە کاک ئاری ئەبینم یەکەم جارە چاوم پێی ئەکەوێ یان بەڕێزت، حەوت چرکەمان هەیە کە بڕیار لەسەر یەکتری ئەدەین ئایا ئەم کوڕە باشە باش نییە لەگەڵیا ڕێکەوم لەگەڵیا ڕێک نەکەوم هەستێکت پێ ئەدا لە دوای ئەم حەوت چرکەیە 30 چرکەی تر کاتت هەیە بۆ ئەوەی کە بڕیاری یەکلاکەرەوەی لەگەڵا بەی بۆیە لە حەوت چرکەیە سیاسیەکان و ئەوانەی لە مەجالی بزنسا ئیش دەکەن ئەچنە دانوستانەوە زۆر گرنگی بەم بەم یەکەم بینینە ئەدەن زەردەخەنەکانیان پەیوەندی چاویان باش. حاڵەتەکانی ڕوخساریان دانیشتنیان بۆیە لە مەجالی کاردا وزە زۆر گرنگە لەم کەسایە هەبێ جا وزە لەسەر ڕوخسار دەرەکەوێ ئەگوازرێتەوە بۆ تیمی کارمەندانی تر شێوازی دانیشتن ڕەنگە کۆبوونەوەیەک یاخود کۆنفرانسێکی فەرمی هەبێ چۆن دانیشێ چۆن مامەڵە ئەکا شێوازی جلوبەرگ لە مەجالی کاردا زۆر گرنگە ئێستا بە حوکمی بەرکەوتنمان لەگەڵ کۆمەڵێک کۆمپانیا و کەرتی تایبەت زۆربەی زۆریان خاوەن کارەکان گرفتی ئەوەی هەیە ئەڵێ کارمەندەکەم شێوازی دانیشتنیم بەدڵ نیە خود خوویەکی هەیە هەزە بە قاچیەکە یان خووی نەگونجاوی هەیە شێوازی پرسیارکردنی گونجاو نیە ئەتەکێتی مامەڵەکردنی نیە وەرە با چارەسەری بکەین یانی ئەمە کێشەی ئەتوانم بڵێم بەشێکی زۆری کۆمپانیاکانە باشە لێرە. کاک هاوکار ئەو کەسانەی کە ئەچن بۆ چاوپێکەوتنی کار بێگومان لەو ڕۆژەشا گرنگە کە ئەم بتوانێت زمانێکی جەستەی perfect بەکار بێنێت بۆ ئەوەی کە چانسی وەرگرتنی لەو شوێنە زیاتر بێت تۆ لێرەوە بەو کەسانە بڵێ کە بۆ نمونە چاوپێکەوتنێکی کاریان هەیە چ هەڵەیەکی باو هەیە کە خەڵکی کات لە کاتی چاوپێکەوتنی کارە کە ڕەنگە ئەوە ببێتە هۆکارێک بۆ لەدەستدانی چانسی کارکردن لەو ڕاستە. دامەزراوەیە. لە ڕاستیا زمانی جەستە یەکێکە لە هۆکارەکان، شێوازی گفتوگۆکردن، ئەتەکێتی مامەڵەکردن، هەموو خاوەنکارێک کەسێکی شیاوی بێ، باش گفتوگۆ بکا، ڕاستە. باش گوێ بگرێ، جلوبەرگێکی باشی هەبێ، ئەرێنی بێ. خاوەنکار بەدوای ئەوە ئەگەڕێ کە ئەم کەسە وزەی هەیە، ئەم کەسە کارەکەی خۆی خۆشەوێ، بە وزەوە مامەڵە ئەکا، بە متمانەوە مامەڵە ئەکا. وزە بەو جوڵە و زمانی جەستەیە ئەدا ئەوە دەرئەکەوێ بۆ زۆر گرنگە. بەرامبەر ئەم وانیە؟ یانی ئەوە بەشێکی گرنگە. زۆر گرنگە. وە هەروای هەیە بزانێ تا چەندێک متمانەی بە خۆی هەیە. تۆی خاوەنکار ئەگەر کارمەندێک وەربگری ئەم شتانەت زۆر بەلاوە گرنگە. تۆ هەرگیز کوڕێکی سەرنجڕاکێش یاخود کچێکی کچێکی شەرمن عەفوو سەرنجت ڕاناکێشێ بەڵکو کچێک یاخود کوڕێک کە متمانەی بە خۆی هەبێ ئەمە زۆر گرنگە. لە کۆمەڵێ بابەتی ترا لە کاتی گوێگرتنا لەقاندنی سەر یاخود کەمێک لارکردنەوەی سەر لە کاتی وەرگرتنی کارا با چاوەڕوان بین بەرامبەر دەستپێشخەری کا بۆ تەوقەکردن نەوەکو ئێمە دەستپێشخەری بکەین شێوازی دانیشتن گرنگە و زەردەخەنەکردن گرنگە ئەرێنی بوون گرنگە و هەروە وەڵامدانەوەی پرسیارەکان دیسان بابەتی هونەری گفتوگۆکردن چۆن وەڵامی پرسیار باتەوە هەندێک جار درێژدادڕی نەکات لە کاتی خۆیا بگات بابەتی جلوبەرگەکان گرنگە و مەرجەکانی و کۆمپانیا بخوێنێتەوە کە چی ئەخوازێ بەپێی ئەو مەرجانە خۆی بگونجێنێت ئەم بابەتانە بەڕاستی مەرجە گرنگن. هەمیشە لە ڕووی زمانی جەستەوە چونکە پێم وابێ جلوبەرگ بەشێکی گرنگی زمانی وایە جەستەیە ڕاستە. بۆ هەموو چاوپێکەوتنێ مرۆڤ بە. شێوازێکی ڕەسمی بڕوات؟ منیش بۆیە ئەو قسەیەم کرد. کۆمێنتێکی زۆر جوانە. ڕەنگە ئێستا من بە چاکەت و پانتۆڵەوە توانم بچم مەسەلەن لە کۆمپانیایەک داوای کار بکەم. بەڵام لە کۆمپانیایەکی تر چاکەت و پانتۆڵەکە مەسەلەن کۆمپانیایەکی security وا باشە مەسەلەن سپۆرت دەرکەوی تیشێرتێک یاخود پانتۆڵێک جووتێک کالە هەستەکەی ئەمە زیاتر لەگەڵ ژینگەی کارەکە گونجاوە. بۆ کۆمپانیا یاخود ناو دامەزراوەیەکی وەرزشی ئەڕۆی جلوبەرگەکەت جیاوازە. بۆیە ئەڵێم زانیاری وەربگرە سەبارەت بە کۆمپانیاکە بە مەرجەکانی لە ڕێگەی پەیجەکەوە. هەندێک جار ڕەنگی ئەو جل و بەرگە بۆ کۆمپانیایەک ئەگونجێ بۆ قسە کۆمپانیایەک بۆ تر ناگونجێ. کونسوڵخانەکان ئەمە ڕاستە کاک هاوکار یانی بۆ کونس. کەسانێک ئەبینم من برادەرم هەیە سێ جار چۆ بۆ تەقدیمی فیزا بۆ نمونە بۆ ئەمریکا بە هەر سێ چارەکە بە چاکەت و پانتۆڵەوە ڕۆیشتوە وایە ڕاستە. یانی بۆینباغیشی بەستوە لە ڕاستی. گرینگە بۆ ئەو شوێنانە یان ئەو. زۆر گرنگ نیە لە ڕاستیا وەرگرتنی فیزا تۆ دۆکۆمێنت دانێی وانیە؟ چاوپێکەوتنت لەگەڵا ئەکرێ ئێستا ئەو جل و بەرگەی هە تۆ بەڕێزت هەستەکەم گونجاوتر بێ لەوەی من بەڵام وانیە؟ ئەگەر قەرارە لە کونسوڵخانەیەکا چاوپێکەوتنێک هەبێ، دانیشتنێک هەبێ، مێزگردێک هەبێ، چەند کەسێکی تر هەبن، دۆخێکی فەرمی وەربگرێ، ئەو کاتە توانیت چاکەت و پانتۆڵ بپۆشی. باشە کاک هاوکار ئێمە زۆر ڕاهاتوین لە کاتی قسەکردنمانا دەستمان زۆر بەکارێنین دەستمان زۆر ئەجوڵێنین چ هەڵەیەک هەیە کە ئێمە لە کاتی جوڵانی دەستمانا یەکەین وا بکات کەسی بەرامبەر متمانەی کەمتر بە وایە قسەکانمان بێت؟ ڕاستە. لە ڕاستیا جوانە کە دەست دەجوڵێنین. جوڵەی دەست لە زمانی جەستە یەکێکە لە ئاستە گرنگەکان، ئاستی سێیەمە. تا شەش ئاست هەیە دەستمان ئەجوڵێنین بەڵام دەست جوڵەی دەستمان نابێ بۆ سەر لێ تێکدانی بەرامبەر بێ نابێ بیرۆکەکانمان ئاڵۆز بکا مەسەن کۆمەڵێک یاسا هەیە لە جوڵەی دەستا بۆ نمونە دوورکەوتنەوە لەم ئاماژەیە ئەمە وەکو هەڕەشەکردن وایە بە تایبەتی لە مەجالی teaching وەکو مامۆستا لە شوێنێوە توانی ئەمە بەکاربێنی هەروا جوڵەی دەستەکان ئەبێت لە سەرەوەی قەد بێ واتە لە کەمەرەوە بێ نەک لە خوارەوەی کەمەر بە تایبەتی گەر بە پێوە بێ و کەسە هەروا نابێ زۆر لە جەستەی دوور کەوێتەوە نابێ زۆریش نزیک بێ و هەندێک جوڵەی لە ناکاوی دەستەی ئەنجامی نەیات بە دەستەکانی دەربڕین لە وشەکانی بکا بۆ نمونە باسی بابەتێکی پێکەوەی یەکا باسی یەکگرتنەکا دەستی ئاوای لێکا باسی ڕابردووەکا بەم شێوەیە باسی ئێستاکا بەم شێوەیە مەسەلەن خاڵی خاڵی یەکەم دووەم سێیەم ئەوکاتە دەستەکانی زۆر یارمەتی دەرن بەڵام هەندێک جوڵەی ناباوی دەست هەیە جوڵەی نەرێنیە وەکو ئەوەی کە باسم کرد یاخود لە پڕ دەست بەرز کردنەوە یان مەسەلەن دەستێکی لەم شێوەیە گەر دەنگەکە بەرز نەبێ جاری وایە کەسەکە حەماس ئەیگرێ یان کە تەوقەکە دەنگی لێوە هێنێ ئەمانە دەکرێت جوان نەبن بەتایبەتی لە شوێنی فەرمی بەڵام بۆ هاوڕێکان ئاساییە. واتە ماڵی زیاد سەرئەشکێنێ ماڵی لە زیاد زمانی سەرئەشکێنێ جەستەیا وانیە؟ وە هەموو. چونکە هەندێک جار ڕەنگە پەیامەکە پێچەوانە بکاتەوە. ڕاستە هەموو جوڵەیەکی دووبارە ئەگەر ئەرێنیش بێ ئێستا بۆ نمونە گەر من زۆر دەستم ئاوا لێ بکەم ئەمە جوڵەیەکی ئەرێنیە وەکو چاوەڕوانی بابەتێکی خۆشم چاوەڕوانی پێشهاتێکی باشم بەڵام ئەگەر زۆر دووبارە کرێتەوە ببێ بە خوویەک جوان نییە ئەڵێ ئەم کوڕە دەستی بۆ هەر ئاوا جوڵێنێ یاخود بەم شێوەیە یاخود قرتاندنی نینۆک ئەمەش یەکێکی ترە لە ئاماژە خراپەکانی دەست یان فشارکردن لە دەستێک بە دەستەکەی ترت نیشانەی قەلەقیە. باشە هەندێک نیشانە هەیە دەری بخات کە کەسی بەرامبەر قەلەقە چونکە خۆ لە زمانی جەستە تۆ خوێندنەوە بۆ بەرامبەرەکەتەکەی وانیە یانی بۆ نمونە ئێستا من لە بێژەری و پێشکەشکاریە گرتنی قەڵەم بەدەستەوە ڕەنگە کەم پێشکەشکارەوە مەهر بزانێ ئەوە بخۆی نیشانەیەکی قەلەقیە یان چوزانم پەنجە گوشین ئەمی کە من ئێستا ئاوای کەم باشە وایە یان ئەم بە هەمان شێوە هەر بە هەموو یانی هەندێک بابەت هەیە کە ئەبێ حسابی بۆ بکرێت لە زمانی جەستەیە ئەمە وەکو بۆ بوارەکەی ئێمە ڕەنگە بۆ ژیانی تر مەسەلەن بۆ پیشەگەرێک لە نێو هەر پیشەیەکی ترا بێ کە وەکو وتت هەندێک کۆمپانیای پێی خۆشە ئیشەکەی زۆر پیشەگەرانە و پرۆفیشناڵانە بخاتە ڕوو کارمەندەکەی مەبەستێتی چۆن بزانێت چی نییە شتێک هەیە نیشانەی قەلەقی بتوانین زاڵ بی بەسەریا ڕێنماییەک بێ ڕێنمایەکی مامۆستا هاوکار بێ بۆ کەسانێک کە ئەچنە چاوپێکەوتنی کارێکەوە هەندێک شت هەیە نەیکەن باشترە وەک لەوەی پەنای بۆ بەرن. لە ڕاستیا وەک خۆی کە باست کرد زۆر دۆخی تری دەروونی هەیە لە ڕێی زمانی جەستەیەوە توانین لێی تێبگەین ئەم کەسە کراوەیە داخراوە توڕەیە میهرەبانە فێڵبازە بەکارهێنەرە فریودەرە بەخشندەیە دەیان بابەتی تر سۆزدارە و بۆ بابەتی قەلەقیش یەکێکە لەو لەو بوارانە. نیشانەکانی قەلەقی وەکو باست کرد یاریکردنە بە قەڵەم، تەقاندنی پەنجەیە یاخود سترێسە، عەرەقکردنەوەیە، جوڵ سەیرکردنی زەوییە، سوور هەڵگەڕانی ڕوخسارە. ئەمانە دەکرێت نیشانەکانی یان ئارەقکردنەوەیە گەر قەلەقیەکەت زۆر زۆر بێ، لەرزینی قاچەکانە. هەستی شەرمی لەگەڵ تێکەڵە بێ، هەستی نائاسوودەیی لەگەڵ تێکەڵە بێ، زۆر ئاماژەی تری هەیە. باشترینیان بەڕاستی ئەوەیە کاک ئاری ڕاهێنان بکا ئەم کەسە پێش ئەوەی بچێت بۆ مەجلیسێکی جدی، ئەکرێ لە ماڵەوە لەبەر خۆیەوە قسە بکا، لەبەردەم ئاوێنەکە ئاوێنەی ماڵەکەیا قسە بکا. ئەم ڕاهێنانە زۆر گرنگە. بزانێ ئەبێ چی بڵێ، بزانێ ئەبێ لە کوێ گوێ بگرێ، ئەم سیناریۆیە لە مێشکی خۆیا دروست کا. بابەتێکی تر ئەوەیە کە بەشێکی ڕەبتی بە خاوەنکاریشەوەیە گەر نمونەی باس کەی باش وایە لە خولەکی یەکەم و دووەما ڕاستەوخۆ چاپێکەوتن لەگەڵ ئەم کەسە نەکرێ با بە تەنیا جێ بهێڵدرێ لە ژوورێکا دوو دەقە سێ دەقە بۆی لەگەڵ ئەم ژینگە جیاوازەیا ڕابێ ئەمە زۆر گرنگە. دوایەوە زیاتر دەتوانێ گوێ بگرێ، دۆخی گوێگرتن گرنگە، هەڵکێشانی هەناسە، هەندێک ڕاهێنان هەیە دەتوانێ یارمەتی با بۆ هێوربوونەوەی قەلەقیەکەی. دەستەکانت خۆش کاک سەرت هاوکار خۆش بێ ڕەفیق ئاخا، ڕێزتان هەیە. ڕاهێنەری زمانی جەستە بێگومان خۆشەویستان زمانی جەستە زۆر زۆر گرنگە ئەگەر ئەتانەوێ پیشەگەر بن لە زمانی جەستە چونکە وەکو کاک هاوکار باسی کرد ئەبێ خول ببینن یانی هەندێک زمان هەیە کە باسی کرد خۆڕسکانەیە خۆکردیانەیە ئەوە خۆت ئیکی بەڵام بۆ ئەوەی کە بتوانی professional بی لەم بوارەوە مامۆستا هاوکارمان هەیە و بەردەوام دەست خۆش ڕاهێنەری مامۆستا جۆراوجۆری هاوکار هەیە و گیان. هیواداری زۆر سوود لە سوپاستان ئەکەم خولەکانی مامۆستا سوپاس خاتوولانە بۆ ڕێزتان تەواوی دەستە خۆش زانیاریەکانی مامۆستا بەڕێز سوپاس ماندوو بۆ نەبی زۆر دەست خۆشحاڵ خۆش. بووم ئێمەش چێژم هەروەها لێ مامۆستا ڕێزتان گیان سەرکەوتوو بن. خۆشەویستان.